دوای ئەوەی هەر پارتە بەربژاری سەرۆکایەتی خۆی دیاری دەکات ئەو دەمە بەربژاران جێگرەوەکانیان دیاری دەکەن. پاشان تیمەکانی هەڵبژادن بەتینەوە سەرگەرمی ئامادەکاری دەبن بۆ هەڵبژاردنی کۆتایی لە سەرەتای مانگی یازدەدا. لە ڕۆژی هەڵبژاردنی گشتیدا دەنگدەرانی ناونووسکراو ڕوولە بنکەکانی خۆیان دەکەن بۆ هەڵبژاردنی سەرۆکێک. هەرچەندە دەنگدانەکە زۆر گرنگە، بەڵام سیستمێک سەرۆک دیاری دەکات کە پێی دەگوترێت ئلکتۆرال کۆلیج. ئەمەش لە نوێنەران یان دەستەی هەڵبژێران پێک دێت کە ژمارەیان لەسەر بنەمای ئەنجامی دەنگدانی هەر ستانێک دیاری دەکرێت. ئەو ستانەی ژماری دانیشتوانیان زیاترە، ژماری دەستەی هەڵبژێریان زیاترە و ئەوانەشی ژمارەیان کەمترە، دەستەی هەڵبژێریان کەمترە. بۆ بەدەستهێنانی سەرۆکایەتی دەبێت بەربژارەکە زۆرینە بەدەستبێنێت یان 270 لە هەڵبژێران. دوای نزیکەی مانگێک هەڵبژێران دەنگدان ئەنجام دەدەن، بەڵام سەرۆکە نوێیەکە بە فەرمی پۆستەکەی ناگرێتە دەست هەتا ڕێوەسمی گرتنە دەستی پۆستەکەی لە کۆتایی مانگی یەکدا بەڕێوە نەچێت.